قازمان هەر نەما، دووبارە لێنینەوە. قاز نەما؟ نەما. ئەی کەڵەشێر؟ وەڵا کەڵەشێریشمان هەر دووبارە لێ ناوەتەوە بۆ ئێواران. ئەم قەلە دەرمانی ئەم سەرمایەیە. کاتێ سارد و سەرما هاو، هاوڵاتیان یەکسەر مێشکیان بۆ وا ئەچێ قەلی کوردی، قازی کوردی، کەڵەشێری کوردی بخۆن. ئەمە مەنجەڵێ قەلە ئەمڕۆ خواستی زۆر لەسەرە. من پێم خۆشە خاتوو کریشمە کە خۆی چێشتلێنەرە و لێرە باسی ئەم قەلەم بۆ بکا. سڵاوت لێ بێ. ئەمڕۆ بازاڕی قەل چۆن بوو؟ وەڵایی شکور بۆ خوا زۆر زۆر باشە. قازمان هەر نەما دووبارە لێنینەوە. قاز نەما؟ نەما. ئەی کەڵەشێر؟ وەڵا کەڵەشێریشمان هەر دووبارە لێ ناوەتەوە بۆ ئێواران. ئێستا ئەمە قەلی کوردییە؟ بەڵێ قەلی کوردییە. تا چەندێک بە تام و چێژەوە لێ ئەنرێ؟ هەند لە هەندێ شوێنێ خۆی ئاوەکەی ڕوونە، تام و لەزەتێکی وای نییە. نابێت، ئەبێ ئاوەکەی خەست بێ. خەست بێ. بەڵێ نابێت. چ قەلێک ئەبێت خۆش تامی هەبێ. دەرەچێ؟ قەلی نێر. قەلی نێر. قەلی نێر. چ ڕەنگ؟ زەرد. زەرد بێ؟ بەڵێ. سوور باوەکەی مەبەستە. بەڵێ بەڵێ بەڵێ. ئەی ڕەشەکەی یا سپیەکەی؟ هەمووی خۆشە بەس زیاتر سوور باوەکەی مەرغوبترە. هاوڵاتیان زیاتر چ بەشێکی ئەخۆن بۆ نمونە؟ وەڵایی زیاتر ڕانەکەی زۆر ئەخۆن سنگەکەی ئیتر هەیە داوای پشتەقنگ ئەکا بەتایبەت ئەکەوێتەوە سەر عادەتەن خەڵکەکە خۆی. قەل چۆن لێ بنرێ خۆش دەرەچێ؟ قەل ئەبێ دوو سێ ڕۆژ لەناو بەفرا بێ یانی مجەمیدەیا بێ ئەبێ گۆشتەکەی توڕت بێتەوە ئینجا تامی ئەبێ کە لێی. ئەی وەکو باسێک ئەڵێ ئەبێ قەلە گوێزیشی بدرێتێ. وەڵایی ئەوەیان من نایزانم. ئەوەیان نازانی. ئەوەیان نازانم ئەوە بەخێوکەرەکە ئەزانێ کە بەخێویەکەن. ئەی وەکو بابەتی قاز، قاز چۆن لێ بنرێ خۆش دەرەچێ تامی ئاسن نەیات هەیە تامی ئاسن هەیە. ئەوە تەزیینی لێنانەکەی ئەزانێت هەیە ئەزانێ کە چۆن لێی ئەنێ هەیە نازانێ لێی نێ وانیە ئێسا وەرە من لێی نین ئێمە لێی نین بۆ تامی بکە بزانە چ تامێکی هەیە فەرقی هەیە. قەلە واو لێکەیت ئێستا خەوت لێ بکەوێ. بەخوا بۆ سەرما یەکسەر قەلەکە بخۆ بخەوە. ئاوا؟ ئەرە بەخوا. ئێمە ئیشمان هەیە بەخوا ناتوانین بڕۆین و هین بکەین و مانا چ شتێکی بۆ نمونە زیاتر ها داوا ئەکرێ ئەڵێ من بۆ ئەو بەشەی قەلەکەم حەز لێ سنگ ڕان چی؟ وەڵا ڕانەکە و دووگەکەی یانی چەوریەکەی چەوری ڕانەکە زۆریان حەز لێیە خەڵک چەوری قەل زۆر بەناوبانگە. نرخی گران نییە؟ وەڵایی باشە ناوەڵا ناوەڵا گران نییە. باشە ئێستا گەر بڕۆمەوە بچم قەلێ بکڕم و بیبەمەوە بۆ ماڵەوە چۆن لێی نێم؟ چۆن لێی نێی؟ دوو ڕۆژ بیکەرە ناو مجەمیدە ئەجە دوایی بیخەرە سەر ئاگر ئاوی هیچ تێ مەکە هەڵکرزێ جوان جوان ئەم دیو ئەو دیو ئنجا ئاوی تێکەی بەسەرەوە کز کز یەکەی لەسەر ئاگر کز بە ئیسراحەت بکوڵێ.